شوێنی جاجاقسە لەگەڵ تۆڕی پامێرانی ڕوودا و دەکەم لە واشنگتن ڕێباس علی وەردەگرم لە لندن کوردستان حەسەن لە باشووری کوردستانیش لە چیای زمر لە سلێمانی جەمال ئەحمەد جەمیل لە هەولێریش لە هادی سەلیمی پامێری ڕوودا و لە پارکی سامی عەبدوڕەحمان دەپرسم خەڵکێکی زۆر چوونەتە دەرەوە ئەوانەی لە پارکی سامین چۆن نەورۆز دەکەن یا لە پارکی سامی و شانەدەر ئەو خەڵکەی دەچناوێ یعنی ئامانجییان نەورۆزە یان تەنیا بۆ بەسەربردنی کاتی ئێواران دەوێ شاهۆ ژمارەیەک لەو خانەوادە و لەو کەسانەی کە ئەمڕۆ بە هەر هۆکارێک نەچوونەتە دەرەوە لە هەولێر بۆ گەشت و گوزار ئەمڕۆ لە پارکی شانەدەر یەکەم ڕۆژی نەورۆزی خۆیان جێژن گرتووە و ئاهەنگیان گێڕاوە بەڵام من تۆزێک جیاواز یانی چوومەتە دەرەوەی باشووری کوردستان خانەوادەیە کە لە ڕۆژهەڵاتی کوردستانەوە لێرن و ئەمڕۆ یەکەم ڕۆژی نەورۆزیان لێرە بووە لەگەڵ مندان ئێوە ئەمڕۆ چۆن لێرە چۆنتان بەسەر بردووە چه هەستێکتان هەیە چۆنە لێرە لە باشووری کوردستان یەکەم ڕۆژی نەورۆزتان دەست پێیەکەن وەڵەن سلااو ڕێزم هەیە بۆ خۆتان و قەناتەکەتان وڵای نەورۆزێکی زۆر زۆر باش و خۆش بوو بۆ ئێمە زۆر خۆش بوو شەڵا بە هیوام هەموو کورد سەرکەوتوو بن نەورۆزیان خۆش بێ شەڵا لەوە بە ولاش هەموو کوردان سەرکەوتوو دەبن زۆر سپاس تۆ چەندەمین جارتە دێتە باشووری کوردستان و ئەم یەکەم ڕۆژی نەورۆزت لێرە دەست پێیەکەی چیت هەیە دەستخۆشی کانالە جوانەکەتان دەکەم هیوای سەرکەوتن مەیە بۆ گەلی کورد ئەم ساڵ چ جیاوازێکی لەگەڵ ساڵانی پێشوو بووە بۆ تۆ دەستپێکی نەورۆزەکەت وڵا جیاوازەکەەوە بوو سێ مانگە ئێمە لێرەین دەمانەوێت بۆ کن کاتێکی زۆرتر دەمێنینەوە پێم خۆشە زۆرتر لێرە بمێنم زۆر سپاس سەرکەوتوبن شاوە گەڕێمەوە لای تۆ حەدیس